ئەڵێن باخەڵت پڕ بێ لە پارە، خزم و بێگانەت لە دەورە دیارە. من ئەڵێم دۆستێ کە بۆ پارە بێ، ئەبێ چاوبرسی و گەدا چارە بێ. ئەگینە دیارە پیاوی دەوڵەمەند، پارەی خۆی بە کەس نادا بێ گۆبەند. دۆست ئەو دۆستەیە بۆ کردەوەی چاک، خۆشەویستت بێ بە دڵێکی پاک. دۆستی چاک چاکە و بەرچاو تێرییە، بۆ ئەمری وجدان گوێڕادێرییە. بارانی نیسان دانەی گەوهەرە، فەیزی بۆ بەدبەخت هەر کە وای تەڕە. ئیتر وا ئیشفال کەوتەوە سەر کار، خرید و فرۆخت کەوتە ناو بازار. یا خۆ ماچینەی ڕێوبانە.